ئێمە کۆمەڵە گەنج و چالاکوانی سنووری گەرمیانین وەکەزان لە ماوە ڕابردوودا وەزارەتی سامانە سروشتیەکان باوکاری دژنەی سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان بڕیاریان داوە کە سێ پاڵاوگا لە سنووری هەر سێ پارێزگاکە هەرێمی کوردستان دروست بکرێ، هەولێر و دووەک و سلێمانی، و ئەوەی لە بیرکراوە دەڤەری گەرمیانە کە ساحێبی حەوبلێکی نەوتیەوە زیاتر لە 20 ملیار بەرمیلی لێدێکی نەوتەکەیەتی، و ئەمە شوای کردووە ئێمەی گەرمیانەکان بێنە دەنگ لەسەر ئەوەی بنە عادالەتی بزانین و بە پێویستی بزانین بۆ دەڤەری گەرمیان، بۆ ناوچەی، بۆ ئەم سنوورە کە خاکی ئەنفال و شەهیدانە، و ئەم خاکە کە خۆی وەکو ئەمبارێکە لە نەوت لەبیر کراوە، و ئێمە داواکارین لە کۆمەڵانی خەڵکی گەرمیان کە هاوکاری ئێمە بن یا لەگەڵ ئێمە بن بۆ ئەوەی ئەم پاڵاوگەی لە سنووری گەرمیان دروست بکرێ، و ئێمە نەمان و تۆ پاڵاوگە لە هیچ پارێزگایەکی تر بسەنرێتەوە، بەڵکو لەگەڵ ئەو سێ پاڵاوگەیە پاڵاوگەی چوارەم بۆ سنووری گەرمیان دروست بکرێ، و ئێمە ئەم خواستەی خۆمان بە دژی هیچ لایەن و هیچ جهەتێکی تایبەت نازانین، و پێمان وایە هەموو لایەنەکانە بێ پشتگیری ئەم خواستەی گەرمیانەکان بکەن بۆی ڕێژەی بێکاری کەم بکرێتەوە، و گەرمیان سوودمەند بێ لە ئەو بڕیاری حکومەتی هەرێمی کوردستان.